لە ڕوایەتێکی ترە هاتووە، کۆتا ڕوایەت لە خزمەتتانە کە باسی ئەەکەم، ئەفەرمێ ئەبوو هوڕێرە بۆمان ئەگێڕێتەوە. تەبان ئەمە یەکێکە لەو سونەتە فەرامۆشانەی کە بابەتێکیشم لەسەر نووسیوە، دوعای اللهم ربە لە دوای قامەت سنتێکی فەرامۆش کرا، لە دوای قامەت، نەک لە دوای بانگ، لە دوای قامەت. یعنی کە اعتیادی مؤذن قامەتەکە، دوای قامەتەکە طبعا جەوێک بۆ هاتە پێشەوە بۆ صحوە ئیسلامی، جەوێکی غەڵەت بەبێت تحقیقات لە خۆ وترا و مەسەلە بدعەتە، بینەما فەرمایشتی لەسەرە کە ئەبوو هوڕێرە کردوێتی. ئەو ئەم فەرمایشتەیە کە ئێستا چینە خزمەتی من. ئەو مەسەلەم خۆم بە وریایی تحقیق کردووە، زانایانی کۆن کەس نەی فەرموو بدعەتە. نزیکەی 100 زانام کۆ کردبووەوە کە ئەفەرموون لە هەر چوار مەزەبەکە ئەفەرموون سنەتە. تەنان لە زانا تازەکانە ئیبن باز، ئیبن عوثەیمین پێیان وایە سنەت، ئەلبانی پێی وایە سنەت، فەرمایشتێکیشی لەو پێناوە هێناوە. بەڵام ئیترەوە ئێستا بۆتە عادەتێک، ئەگەر دیقەتان داوێ لە دوای قامەتان کەس اللهم رب ناخ، ئەو سنەتە جوانە فەرامۆشە کرێ. بینەما ئەبوو هوڕەیرە خوێندوێتی، ئەوە نییە شتێکی محدث بێ و دروست کراو بێ. ئەمەش فەرمایشتەکەیە کە ئەفەرمێ: عن أبي هريرة رضي الله عنه أنه كان إذا سمع المؤذن يقيم الصلاة، ئەگەر گوێی لێ بووە بانگبێژ قامەتی ئەکرد، يقيم الصلاة، أي فرمو: اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة صل على محمد وآته سؤله يوم القيامة. ئەم فەرمایشتە صحیحە و ئەلبانیش تصحیحی کردووە. واتە لە دوای قامەتەوە سنەتە. چۆن لە بانگەکە هەمووی ئەمانوت قامەت هەر وەکو بانگ وایە سنەتە، جوابی چۆن قامە دەتێتەوە، جوابی چۆن جوای بانگەیتەوە، جوابی قامەتیش بێتەوە، بە هەمان شێواز صلوات دان لەسەر پێغەمبەریان صلی الله عليه و آله وسلم لە دوای قامەت و خوێندنی دوعای وەسیلە لە دوای قامەت یەکێکە لە سوننەتە فەرامۆش و مەتروکەکان.